کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. نزیکی 2 مانگ تێپەڕی بەسەر شەڕی ڕۆح و جەستەی ماندوو. من دەمێکە ماندووم، بێشار کەسێکی شکست خواردووم. جاری وە هەیە کە دەم هەوێ لە بەرزترین شوێنی شار خۆم هەڵدەمە خوارەوە، ڕزگار بم لە خۆم. ڕوحم بڕوە بۆ سەرەوە و جەستەم بۆ خوارەوە. من ئەو بەری سنوور دەبینم، کۆدەکان دەشکێنم، وەک ڕاپ دەخوێنم. لە ژیانی پێشتری خۆم من سەرکردە بووم لە هەسارەی خۆم. دەم هەوێ بڕۆم، دڵم تەنگە بۆ خۆم. دونیا ڕوحم بە دەرەوە، جەستە بۆ خۆت. دڵم تەنگە بۆ ڕەسەنایەتی خۆم، دیار نییە کە لێرە کەی دەڕۆم. خۆزگا ئێوەش وەکو من جارێک لەم بەرزایە زەویتان دەبینی کە لەسەری یەکتر دەکوژن لە پێناو هێما و خەتەکانی سەر خەریتەکان. هیچ کات سەرکەوتو نابێن، بەهێز دەمێنن و یەکگرتو نابێن. نزیکەی 600 ساڵە کە ڕوحی من دەسۆڕێ لە بەندی جەستەی مرۆ. هەلبەت لە بۆ من کاتێکی زۆر نییە لە کاتە 2 مانگی هەسارەی من، کەچی دڵنیام ئێستا هاوسەرەکەم بە فرمێسک دانیشتووە بە دیار وێنەکانی من. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. یەکەمین ژیانم ئەستەم بوو بۆ من. مرۆڤ پڕ لە هەستن، کۆمەڵێک هەستی دیاری نەکراو، کۆمەڵێک هەستی خنکێنراو. نەمدەزانی دەبێ هەڵس و کەوتم چۆن بێ کە بڕوا پێکراو بمێنم. منیش فێر بووم وەکو مرۆڤەکان چاوم داخەم هەموو شتێک نەبینم. لە زۆر شوێن زۆر ژیان ژیان جیاواز بووم، دەیانگ و بیر و ڕەخاوم. لە یەکەمین ژیانم ئەستێرە ناس بووم، لە ژیانێکم شێتێکی قسە ڕاست بووم. دواتر 2 ساڵ دەبێ جەستە و ئاوارە بووم، لە ئاسمان دەگەڕام و کاتەکانم دووبارە بوون. تەواوی گۆشەکانی دونیا گەڕام، زۆر جار سەرکەوتوم و زۆر جار شکام. ڕەگەز پەرستی مرۆڤەکانی لێ یەک دوور کرد، ئاین و دینداری مرۆڤی کوێر کرد، سیاسەت مرۆڤەکانی سنووردار کرد، سەرمایە کۆمەڵگای بۆ چەند چیندا بەش کرد. خۆیان داهێنەر و لە ناوبەرن، لای خەریکی ئاشتین، لای خەریکی شەڕن. شەیتانە زیندووەکانی سەر زەوین دڕندەن، چونکە خوداکان لە خەون. منیش دەبێ بڕۆم بەرەو ئۆرشەلیم، قورسەکە باوەڕکە شارەکانی تر لە لام سڕیون. ڕۆژێک دەمبینی خەوەن دەفری فڕیوم، کاتێک چاوت دەکەیتەوە کە من فڕیوم. لە گۆشە بە گۆشەی ئەم شارە بە دوای دەفری فڕیوم دەگەڕێم. چوزانم لەوانەیە لێرەوە زۆر دوور خرابێ. ئەمانە فێرم بە فرۆشتنی هەرچی کە لێی نازانن. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من. کۆدەکان بنێرە بۆ من، بۆ من ئەوانەی پێشتر هەم بوو ئێستا کۆنن. لەم ژیانە من ڕاوخوێنە سەر شتم، زیاتر بنێرە کۆدەکانی بۆ من.